لنوجان کردنوی پروژه کانی ریگاوبان بردوامی ریگای مامدزلکا فریز هیران بدرجای 25 کیلومتر نوجان دکینوا ڕێگای چی استراتیژیو هەولێر و دهۆک و سلێمانی بەیەکەوە دەبەستێتەوە. ڕێگاکە ئاسانکاری زۆر بۆ شۆفێران دەکات و لە ماوەیەکی نزیکدا تەواوی ڕێگاکە قیر دەکرێت. ئەگەر ئەم ڕێگایە بکرێتن تەقریبەن 500 گوند دەگەر لە هیران بۆ شەقراوە سوودی لێ ئابینن. شەخامەش زۆر چاکە، ئەو خەڵکە هەر هەمووی بەڕاستی بە گوندەکان بە شارۆچکە هیران هەمووی ئیستیفادەش زۆر چاک لەو شەخامەی دەکاتن. و دەستخۆشی زۆر لە حکومەتی هەرمی کوردستان ئەکەین. ڕۆژەکە بە گوژمەی 3 ملیار و 500 ملیۆن دینار بەدەستی کاری خۆماڵی جێبەجێ دەکرێت. ڕۆژێکی ستراتیژی گرنگە ئێمە بەرەبەرە چاکردنەوە و پاراستنی ڕێگاوبانی هەولێر هەڵساوین بە ئەنجامدانی ئەو پرۆژەیە، هەڵساین بە هەڵگرتنەوەی هەموو ئەو قیڕەی کە پێشتر کرابوو تێکچوو بوو سەر لە نوێ چاکردنەوەی چینی سەبگرێت و هەروە فەرشکردنی چینی ئەی پاشان فەرشکردنی تێکەڵەی بەردی شکا و ئەو ڕۆکەش دەستمان کردووە بە قیرتاوکردن بە چینی ستابلایزەر. کابینەی نوێمی حکومەتی هەرێمی کوردستان لە پرۆژەکانی خزمەتگوزاری بۆ هاوڵاتیان بەردەوام دەبێت. فەرمانگەهی میدیا و زانیاری